سڵاوتان لێبێ خۆشەویستان. زۆر جار دەبیستین کەسانێک هەن ناویان چۆتە نێو کتێبی گینسەوە، هەروەها دەستکەوتێکیان بەدەستهێناوە کە کەسی تر نەیتوانیوە ئەو دەستکەوتە بەدەست بهێنێ. بۆ نمونە کەسێک دەستکەوتێکی زۆر گەورە لە وەرزشدا بەدەست دەهێنێ و کەسێکی تر لە ڕێگەی هێزی جەستەییەوە دەستکەوتێکی تر بەدەست دەهێنێ. لێرەدا بابەتەکە بەندە بەو کارامەییانەوە و ئەگەری ئەوە هەیە کەسێک کە دەستکەوتێکی گەورە بەدەست دەهێنێ پارەیەکی زۆر لە بابەتێکدا خەرج بکا بۆ ئەوەی ئەو دەستکەوتەی کە دیاری کردووە بەدەستی بهێنێ تاوەکو لە ڕێگەیەوە پەیوەندی بە ئینسایکلۆپیدیاکەوە بکا و هەروەها لە هەندێک وڵاتدا پڕۆژەی نیشتیمانی زەبەلاح هەیە کە بەشداری ئەم ئینسایکلۆپیدیایە دەکەن. کەواتە بابەتەکە چییە؟ بۆچی ئەم هەموو کەسە ئەیانەوێت ناویان بچێتە نێو کتێبی گینسەوە؟ لە بنەڕەتدا ئەم ئینسایکلۆپیدیایە چییە و کەی دەستی پێکردووە؟ یان ئەگەر دەستکەوتێکی گەورە بەدەست بهێنم و بمەوێت ناوم تۆمار بکەم پێویستە چی بکەم؟ بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارانە تا کۆتایی ڤیدیۆکە بینەر بن. پێش ئەوەی بە تەواوی بچینە ناو بابەتەکەوە بیرتان بێت لایکی ڤیدیۆکە بکەن و ئەگەر تازەن بۆ کەناڵەکە subscribe ی کەناڵەکە بکەن تاوەکو ئاگاداری تەواوی ڤیدیۆکانمان بن. ئەندازیارێکی ئینگلیزی هەبوو بە ناوی هیو بیڤەر کە لە ساڵی 1951 بەشداری ئاهەنگێکی ڕاوکردنی کرد لە ئۆکسفۆرد کاونتی لە ئێرلەندا و لەم ئاهەنگەدا گفتوگۆیەک لە نێوان ئەو چەند کەسانێکی تر دروست بوو کە بە گشتی خێراترین باڵندە لەسەر کیشوەری ئەوروپا چییە؟ ئایا باڵندەی پێست بلۆڤەرە یان کوسەی زێڕین کە هێرشی کردە سەر باڵندەی سوور؟ ئەم پرسیارەیان دەکرد تاوەکو بزانن کامیان قورسترینە لە ڕاوکردندا. کەواتە دواتر چی ڕوویدا؟ ئەوە بوو کە بوون بە دوو کۆمەڵە و گفتوگۆیەکی قورستر دروست بوو. کێشەکە مایەوە وەڵامی کۆتاییان دەست نەکەوت. ئەمەش لەبەر ئەوەیە لەو کاتەدا هیچ کتێب و ئاماژەیەک نەبوو بۆ پشتڕاستکردنەوەی وەڵامەکە. ئەم دۆخە ڕاگوزەرە ئیستسنایەکی ئاسایی بوو بۆ ئەو کەسانەی ئامادەبوون و لە بیریان چبوو، بەڵام بۆ ماوەی سێ ساڵ لەگەڵ بیڤەر مایەوە و هیچ جیاوازییەکی نییە لەگەڵ ئەو کێشانەی لە نێوان کۆمەڵەکانی ڕاوکردن هەیە نەک تەنها لەم پارتەی ڕاوکردن. بیڤەر باوەڕی وابوو ئەگەر کتێبێک هەبێ کە زانیارییەکان و ئامارەکانی تێدا بێت چارەسەری زۆرێک لە کێشە مشتومڕ ئامێزەکان دەکا. کە لە کاتی ڕاوکردندا هەن و ئەمەش چارەسەری ئەو کێشانەی کرد و هەروەها چارەسەری ئەو کێشە مشتومڕ ئامێزانەی کرد کە لە کافێ و قاوەخانەکان دروست دەبوون. بۆ ئەمەش پەیوەندی بە دوو کەسەوە کرد کە ئەوانیش نور ساماک و وایت ڕێ و ڕاسام کوێتەر کە لە دەزگایەکی دۆزینەوەی ڕاستیەکان لە لەندەن کاریان دەکرد و داوای لێکردن کە هەندێک زانیاری ستاندارد و دیالێکتی بۆ کۆ بکەنەوە تاوەکو بە شێوەیەک ڕێکیان بخات و لە کتێبێکدا بڵاویان بکاتەوە و بەڕاستی لە ساڵی 1954 ی زاینی پڕۆسەی سەرەتای لێکۆڵینەوە دەستی پێکرد و کتێبەکە بۆ ماوەی 95 ڕۆژی بەردەوام کاریان لەسەر کرد تاوەکو یەکەم بەرگی کتێبەکە دەرچوو کە ناوی لێنرا کتێبی گینس و پەیوەندی هەبوو لەگەڵ کۆمپانیای گینس کە ئیلی هیو بیوڤەر بەڕێوەی دەبرد و کاتێک کتێبەکە هاتە بەرچاو سەرکەوتنێکی گەورەی بەدەستهێنا و ڕێژەیەکی زۆری لێ فرۆشرا. بیڤەر لە سەرەتادا چاوەڕوانی ئەوەی دەکرد کتێبەکە سەرکەوتوو بێت، بەڵام هەرگیز چاوەڕوانی ئەوەی نەدەکرد کە کتێبەکە بگۆڕێ بۆ ئینسایکلۆپیدیا لە کتێبەکان، هەروەها وەک یەکێک لە زنجیرە کتێبە پڕفرۆشەکان دابنرێت و بە درێژای مێژووش بمێنێتەوە. بەمەش بابەتەکە گۆڕا بۆ دامەزراوەیەکی تەواو و لەگەڵ تێپەڕبوونی کاتدا کتێبەکە فراوانتر بوو. هەروەها بوو بە دامەزراوەیەک کە تۆمارەکانی بەدەستهاتووی مرۆڤەکان و کۆمپانیاکان و تەنانەت تۆماری وڵاتانی تۆمار دەکرد و دوای ئەوە ئەو تۆمارانە بە ناوی خاوەنەکانیانەوە بڵاو دەکرانەوە کە تا ئێستا تۆمارەکان دەردەچن و نوێ دەکرێنەوە لە سەرەتای ساڵی 1954 ەوە تا ئەمڕۆ ساڵانە کۆپییەکی نوێ لە کتێبەکە دەردەچێ و تۆماری نوێ لە خۆ دەگرێ و چالاکی ئینسایکلۆپیدیاکە چیتر تەنها لە کتێبی خوێندنی ناوەندیدا سنووردار نییە. بەڵکو چالاکیەکانیان بۆ تەلەفیزیۆن و ئینتەرنێت و تۆڕە کۆمەڵایەتیەکان و چەندین شتی ترە. بنکەی ئینسایکلۆپیدیاکە لە ئێستادا زیاتر لە 53,000 تۆماری تێدایە. هەروەها بوو بە متمانە پێکراوترین کۆمپانیا لە تۆمارکردنی تۆمارەکان لە جیهاندا. هەروەها لە ساڵی 2002 دامەزراوەی گینس پەیوەندی بە کۆمپانیای غۆلان ئینتەرتەیمنتەوە کرد بە بڕی 65 ملیۆن دۆلار، بەڵام خاوەندارێتیەکەی پێیان باش بوو لە کۆمپانیاکەوە بگوازرێتەوە بۆ کۆمپانیایەکی تر. دواجار بە کۆمپانیاکانی جیم پایتسۆن گروپ جێگیر بوو، کە تاوەکو ئەمڕۆ دامەزراوەکە بەڕێوەدەبن و بارەگا سەرەکیەکانیان لە لەندەنە. دوای ئەوەی زانیمان ئینسایکلۆپیدیاکە چییە و چۆن دەستی بە کارکردن کردووە، ئێستا با پرسیارێکی گرینگ بکەین، ئایا مرۆڤەکان چ سوودێک وەردەگرن کاتێک ناویان دەچێتە کتێبی گینسەوە؟ ئایا بڕە پارەیەک وەردەگرن یاخود نا؟ بۆ نمونە ئاسانکاریان بۆ دەکرێت بۆ پێویستیەکی دیاریکراو یاخود نا؟ یان بۆ نمونە خەڵات دەکرێن بە ملوانکەیەکی ئاڵتونی بۆ هەر سوودێک؟ وەڵامەکە کەمێک شۆکهێنەرە، چونکە وەڵامەکە هیچ کام لەوانە نییە کە باسمان کرد، بەڵکو کەسەکان شتێکی وەک بڕوانامەی ڕێزلێنان وەردەگرن، وەڵێ بڕوانامەیەک زیاتر نییە، کە تێیدا وردەکارییەکانی ئەو تۆمارەی کە کەسەکە بەدەستی هێناوە و ناوی کەسەکە و ئەو بەروارەی کەسەکە تۆمارەکەی بەدەستهێناوە نووسراوەتەوە. ڕێکخراوەکە جگە لەمە هیچ شتێکی تر بۆ خەڵک دابین ناکا، هەروەها چاودێری ئەو کەسانەش ناکا کە تۆمارەکانیان لە دامەزراوەکە تۆمار کردووە، تەنانەت کەرەستە و هیچ شتێکی تریش دابین ناکا، بەڵکو دروشمی زیاترت پێ دەدا بۆ ئەوەی تۆمارەکە لە ئینسایکلۆپیدیاکە تۆمار بکەی و هەروەها بڕە پارەیەک دەدەی بۆ شوێنی نیشتەجێبوون و خواردن و نەخۆشخانە تاوەکو ناوت تۆمار بکەیت. بەڵام ئایا ئەمە مانای ئەوەیە کە ئەو کەسانەی ناویان دەچێتە کتێبی گینسەوە سوود لە هیچ شتێک نابینن؟ وەڵامەکەی نەخێرە، چونکە ئەوان سوود لە زۆر شت وەردەگرن، مەرج نییە سوودەکەی سوودێکی ڕاستەوخۆ بێ، ڕەنگە سوودەکە لە درێژخایەنیدا بێت. کتێبی گینس لە هەموو جیهاندا بەناوبانگە و ناوبانگێکی زۆر فراوانی هەیە، ئەوانەی بەشداری لە ئینسایکلۆپیدیاکە دەکەن و ناو و وێنەی خۆیان لە کتێبی ساڵانەدا داناوە و لە ئاژانسی هەواڵ و تۆڕە کۆمەڵایەتیەکان و تەلەفیزۆنەکاندا دەردەکەون، هەروەها چیرۆکێکی گەورە و ناوبانگێکی بەرفراوان لەگەڵ تۆمارەکانیشیان بەدەست دەهێنن کە ئەوەیە خەڵک بەدوایدا دەگەڕێ و سوودێکی زۆری لێ دەبینن لە زۆر بواردا کە دەتوان بە زیاتر لە یەک ڕێگا کار بەدەست بهێنن. مەبەستم ئەوەیە بۆ نمونە ئەگەر کەسێک تایبەتمەندیەکی دیاریکراوی لە وەرزشێکی دیاریکراودا هەبێ بەڵام هیچ یانەیەک لە بەردەمیدا نییە بچێتە ناوێوە، یاخود نازانێت چۆن بازاڕگێڕی بۆ کارەکەی بکا، یان هیچ کەسێک نییە بەهرەکەی بنیات بنێت و سوودی لێ ببینێ، بەڵام کاتێک دەچێتە ناو ئینسایکلۆپیدیای تۆمارەکانەوە دەست دەکا بە سپۆنسەرکردن و ڕاهێنەر و یانەکان ئاگاداری ئەو یاریزانە دەبن و دەیناسن. لەوانەیە هێشتا کەیسێک هەبێ کە ئینسایکلۆپیدیاکە بیەوێ لە ناو خەڵکدا بڵاوی بکاتەوە و ناوبانگی ئینسایکلۆپیدیاکە بۆ لێکۆڵینەوە لەم بابەتە بە کەڵک وەربگرێت. یەکێک لە نموونە بەناوبانگەکانیش ئەمەیە، غەواس بۆ دەیمر سۆباتە، کە توانای ڕاگرتنی هەناسەی لە ژێر ئاودا هەیە بۆ ماوەی چوار خولەک و 23 چرکە و لە کتێبی گینس تۆمار کراوە وەک خاوەنی درێژترین هەناسەگرتن لە ژێر ئاودا و سوودی لە بەشداریکردنی لە ئینسایکلۆپیدیاکە وەرگرت. ئەو خەریکی پەرەپێدانی گەشتیارییە لە شاری سیساکی کرواتیا. ئەوەی گرینگە ئێمەی مرۆڤ بیزانین لەگەڵ ئەو بابەتە و لایەنی داراییەوە، ئەگەری ئەوە هەیە دامەزراوەیەک یان کۆمپانیایەک یان چێشتخانەیەک بچێتە ناو ئینسایکلۆپیدیاکە و بەم شێوەیە پڕوپاگەندەی زەبەلاح بۆ خۆی بکا. با بۆ نموونە گریمانەیەک بکەین، چێشتخانەیەک هەیە کە تایبەتە بە پیتزا و بۆ نموونە کارگە زەبەلاحەکانی پیتزا لە ناو ئینسایکلۆپیدیاکەدان و ئەمەش وا دەکات زۆر کەس لە چەندین وڵاتی جیاوازەوە گوێبیستی چێشتخانەکەی بن و ناوبانگەکەی چیتر ناوخۆیی نەبێ. بەڵکو گشتگیرە و تەنها ئەمە بەسە بۆ ئەوەی کڕیاری زۆری بۆ بهێنێت و هەمان شت لەسەر ئاستی دەوڵەت و حکوومەتەکانیش ڕاستە ئەگەر وڵاتێک دەستکەوتێکی دیاریکراوی بەدەستهێنا و توانی لە کتێبی گینس تۆماری بکا ئەمە وا دەکات زۆر کەس لە جیهاندا گوێبیستی ئەو وڵاتە بن و بزانن کە کۆمپانیا و دامەزراوەکانی ناوی دەستکەوتی زەبەلاح بەدەست دەهێنن و بەو هۆیەوە خەڵکی متمانەیان بەو وڵاتە زیاد دەکا. و ئەمەش دەتوانێ بە جۆرێک یان جۆرێکی تر وەبەرهێنانی بیانی بۆ ئەم وڵاتە ڕابکێشێ. بۆ نموونە میسر زیاتر لە جارێک پەیوەندی بە کتێبی گینسەوە کردووە، لە نێویاندا وێستگەی پاککردنەوەی ئاوی بەحر ئەلبەقار کە دەکەوێتە ڕۆژهەڵاتی پۆرت سەعید کە وەک گەورەترین وێستگەی پاککردنەوەی ئاو لە جیهاندا پۆڵێن کراوە بە توانای 5.6 ملیۆن مەتر سێجا لە ڕۆژێکدا. لە کۆتاییدا با ڕوونی بکەینەوە کە چۆن پەیوەندی بە کتێبی گینسەوە بکەیت. و شتێک تۆمار بکەیت کە لە سەرەتادا لەسەر ئاستی تاکەکان ئەنجامی دەدەیت، پەیوەندی کردن شتێکی قورس و ئاڵۆز نییە، ڕێگای یەکەم ئەوەیە کە تۆ توانایەکت هەبێت و کەسانی پێش تۆ ڕیکۆردەکەیان نەشکاندبێ، وەکو دروست کردنی گەورەترین خواردن لە جیهاندا یان بۆ نمونە گەورەترین کەباب لە جیهاندا و زۆر بابەتی تریش. سەبارەت بە ڕێگای دووەم کە بەم جۆرەیە، تۆمارێک دەبینی کە پێشتر لە ئینسایکلۆپیدیاکە تۆمار کراوە، بەڵام تۆ توانات هەیە کە ئەو تۆمارە بشکێنیت و ڕێژەیەکی بەرزتر پێشکەش بکەیت. بۆ نموونە کەسێک بە ناوی محەمەد موقێبلی یەمەنی کە شارەزای هونەری هاوسەنگییە، توانیویەتی چوار هێلکە بخاتە سەر یەکتر بەبێ ئەوەی بکەوێت و بەو شێوەیە ناوی چۆتەتە نێو ئینسایکلۆپیدیاکەوە و ئەگەر تۆ توانیت لە جیاتی ئەو پێنج هێلکە بخەیتە سەر یەکتر، ئەوا دەتوانی بەشداری بکەی لە ئینسایکلۆپیدیاکەدا کە ژمارەیەکی زیاتر لە ئینسایکلۆپیدیای محەمەدت هەبێت. بێگومان پێویست ناکا باس لەوە بکەین کە ئەو بیرۆکانەی لە ئینسایکلۆپیدیاکەدا دەخرێنە ڕوو دەبێ بتوانرێت بپێورێت. بێگومان دەبێت شتێک هەبێت کە نەهێڵێ پێشێڵی یاسا بکەی. واتا بۆ نموونە دەڵێیت. لە یەک ڕۆژدا زۆرترین ژمارەی جزدانی خەڵکی دەدزم. ڕەنگە ئینسایکلۆپیدیاکە پێت بڵێت کە ئەم ڕیکۆردە ناتوانرێت تۆمار بکرێت، بۆیە ببورە. لە کۆتاییدا دوای ئەوەی لەسەر بیرۆکەیەک جێگیر بوویت، لە ماڵپەڕی فەرمی ئینسایکلۆپیدیاکە ناوت تۆمار دەکەیت. و فۆڕمی داواکاری پڕ دەکەیتەوە، ئەوانیش لە ماوەی دوانزە هەفتەدا وڵامی داواکاریەکەت دەدەنەوە، ئەگەر پێشتر داواکاری پێشکەش کرا، ئەوا داوات لێ دەکەن بەڵگەی ڕوون بخەیتە ڕوو کە تۆ ئەم تۆمارەت بەدەست هێناوە، یان ئەوان نوێنەرێکت بۆ دەنێرن بۆ ئەوەی خۆی بابەتەکە دیاری بکا. و ئەگەر ئەو دەستکەوتەی کە بەدەستت هێناوە گەورە بوو، دەتوانرێت ناوت بخرێتە ناو کتێبی ساڵانە و دەتوانی بڕوانامەیەک وەربگریت کە بیسەلمێنێ کە ئەم دەستکەوتەت بەدەست هێناوە، لە کۆتاییدا 26 دۆلاریش دەدەیت بۆ بڕوانامەکە. بەم شێوەیەش گەیشتینە کۆتایی ڤیدۆکەی ئەمڕۆمان، هیوادارم توانیبێتمان زانیاریەکی باشتان لەم ڕوانگەیەوە پێ بگەینین. وە زۆر زۆر سوپاستان دەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکە بوون ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو ئەوا هەر ئێستا لایکی ئەم ڤیدیۆیەمان بۆ بکەن و هەروەها share یشی بکەن لەگەڵ هاوڕێکانتاندا وە لە بیرشتان نەچێت ئەگەر ئەتانەوێ هەمیشە بابەتی ناوازە لە کەناڵەکەی ئێمە ببینن ئەوە هەر ئێستا subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەی تەنیشتی subscribe ەکەش چالاک بکەن وە هەر ڕەخنە و پێشنیارێکتان بۆمان هەیە دەتوانن لە comment ی ئەم ڤیدیۆیەدا بۆمانی بنووسن و دووبارە و سێبارە سوپاس بۆ تەماشاکردنی ڤیدیۆکەمان. تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خودا بن.